گۆرانی لە هۆڵی نەورۆزی شاری کەرکووک ڕێکخست. لە ئاهەنگەکەدا چەندین گۆرانی لە لایەن هونەرمەندانەوە پێشکەشکران و ژمارەیەک هونەرمەند ڕێزیان لێ گیرا و خەڵات کران. لای خۆیانەوە هونەرمەندان داواکاربوون سەندیکای هونەرمەندان زیاتر لە خەمی هونەرمەندان دابێت و هۆڵێکی تایبەت بە هونەرمەندان لە شارەکە دروست بکرێت بۆ ئەوەی چالاکیەکانی خۆیانی تێدا پێشکەش بکەن. لقی کەرکووکی سەندیکای هونەرمەندانی کوردستان لە یادی 31 ساڵەی دامەزراندنیدا ئاهەنگێکی گۆرانی مۆزیکی بە بەشداری ژمارەیەک لە هونەرمەندان لە هۆڵی نەورۆزی کەرکووک ساز کرد. لە ئاهەنگەکەدا وێڕای نمایشکردنی کەر و چالاکیەکانی سەندیکای هونەرمەندان هاوکە ژمارەیەکیشیان ڕێزیان لێگیرا. هەستاین بە سازدانی ئاهەنگێک و یادکردنەوەی ئەو دامەزراننە. لە هەمان کاتیشا هەستاین بە سازدانی ڕێزلێنان و ڕێزلێنان بە کۆمەڵی هونەرمەندی کارای شارەکەمان. دواتر لەلایەن هەریەکە لە هونەرمەندان مستەفا ڕەئوف و داود جەژوان و محەممەد شوانی و ئیحسان خانەقینیەوە چەندین بەستە و گۆرانی پێشکەشکران. هونەرمەندانی شوێڕای پیرۆزبایی کردن لەو یادا داواکار بن کۆمەڵە و سەندیکەکانی هونەرمەندان زیاتر لە خەمی هونەری کوردی بن لە کەرکووک. هاوکات نیگەرانیشیان لە نەبوونی هۆڵێکی پێشکەشکردنی چالاکیەکانیان نەشاردەوە و داواکار بوون سەنتەری ڕووناکبیری کەرکووکیش لە زووترین دەمدا بکرێتەوە. داواکاری لە بەرپرسان کە بتوانن سەنتەری گەلەرێکی هۆڵێک بۆ شانۆکاران و بتوانین ئێمە کەلمانشی خۆمان تیاکەن ببیکەن بەڵام. ئەو سەنتەرە ڕۆشنبیری کە کراوەتەوە کاتی ئەوە نییە کە بکرێتەوە بۆ ئەوەی خەڵکێکی هونەرمەندانی کەرکووکش وەکو شارەکانی تریادێمی کوردستان لە پاڵیا بحەسێنەوە بتوانن کارەکانی خۆیانی تیا ئەنجام بدەن. ئەمە هەمووی بۆ چۆن و داواکاریە لە ڕێگای کەناڵەکەتانەوەی خینە بەر دیدی بەرپرسانی شاری کەرکووک. هیوادارم بە تەنگمانەوە بێن بتوانن کەڵێنەکە پڕکەنەوە و زیاتر هونەری کوردی لەم بزافەیە بەرەو پێشتر بەرن. ئەگەر بتوانین خزمەت بە هونەر بکەین، خزمەت بە شانۆ بکەین، پێویستەکە هونەرمەندان سەندیکاکان زیاتر هۆڵی شانۆگەری بکەن لەم شارەیە، چونکە ئەمە بەڕاستی کلێنێکی گەورە بووە. سەندیکای هونەرمەندانی کوردستان لە ساڵی 1983 دامەزراوە و لە یادی 31 ساڵەی دامەزراندنیشا لقی کەرکووکی سەندیکاکە ئاهەنگێکی گۆرانی موزیکی ساز کرد. هونەرمەندانیش داواکار بوون سەندیکا و کۆمەڵەکانی هونەرمەندان زیاتر لە خەمی هونەری کوردی دابن و سەنتەری ڕۆشنبیری کەرکووکیش بەڕووی پێشکەشکردنی چالاکیەکاندا واڵا بکرێت. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. پارتی ئاشتی و دیموکراسی هۆشداری دایە حکومەتی تورکیا لە چەقبەسن و بەرەو پێشنەچوونی پرۆسەی ئاشتی کە بۆ چارەسەرکردنی پرسی کورد بەڕێوە